لە پەیمانگای تەکنیکی کوردستان چەند فێرخوازێکین پەرەمان بە چەند بیرۆکەیە گیاوە بۆ ئەوەی کە دۆستی ژینگە بێت چەند پرۆجێکتێکمان ئێمە بۆ ئێوە ئامادە کردو ئیمڕۆ لەگەڵ شەرحی پرۆجێکتەکانە کە ئێستا یەکە بەیەکاچینە لایەن هەر یەکەیان کە تایبەتمەندی جیاوازی هەیە هەم من خۆم بە ئۆتۆمبیلی زیرەک بەشداریم کردووە smart house مان هەیە هەمانە گەراجی زیرەکە پرۆژەی تریشمان هەیە پرۆژەی بانزینخانەیە یەکێ لەو پرۆژانە کە ئاماژەم پێکرد ئەمە بیرۆکی خۆم بوو ئەمان ئۆتۆمبیلی زیرەک بوو چۆن واکە کە دۆستی ژینگە بێت وەک چۆنەڵی ئۆتۆمبیلەکانی تێسلا کە دروست کراوە چەند حاسە و سێنسەرێکمان بۆ داناوە چەند تایبەتمەندیەکم تێ کردووە یەکێ لەو تایبەتمەندیانە لە ڕێی دوو سێنسەرەوە ئەمە چۆن دەتوانین لە داهاتوە لە ژینگەیە بەکاری بێنین ئێمە خۆمان ئەم پرۆجێکتە line ێک خەتێکمان ڕائکێشا بۆ ئەوەی کام سیارەیە لەو خەتە تێپەڕ نەبێ لە داهاتوە تۆ توانی ئەم بیرۆکەیە بەکاربێنیتەوە بۆ ئەوەی کە هەم جەنجاڵی شەقامەکان هەم ڕووداوی هاتوچۆ کەمەکاتەوە بەم بیرۆکەیە چەندین بیرۆکەی ترمان تیادانەوە هەر ئەم سیارەیە ئەتوانین بیرۆکەی ترم بۆ زیاد کرد وەک بیرۆکەی obstacle obstacle چیمان بۆوەکە بۆ نمونە ئەم حاسەیە دوای هەوڵین بە عملیش پێتان بڵین لێرە سێری پێشەوەی خۆیەکات ئەگەر بەربەستێ هەبێت لێ نزیکە بێتەوە سێری ڕاستەکە لە ڕاست ئەگەر بەربەستێ هەبێ ئەچێ بۆ شوێنێک کە چۆڵە کە چەپە ئەمە خۆم پرۆگرامم کردووە لێرەوە توانی چەند بیرۆکەیەکی لێ بکەی بۆچی وەکو بڵێ ئەم سنسەرە بەکاریەت کە لە سارێ نزیک بۆ سارەکە بۆستێت ئەگەر بۆ نمونە تایبەتمەندێکی تری بۆ زیا بکەین بڵین سارەکە سێر حاسی لە ڕاستی هەڵبێ سارێ لای ڕاست بێ پێچکاتەوە بۆ لای چەپ چەندین بیرۆکە بە دوای ئەمایەت بۆ من لێرە نزیکی هەشت تایبەتمەندی تیا ئەوەی کە دۆستی ژینگە بێ و ئێمە بەکارمان هێناوێ من ئیمڕۆ بەتان ڕوونەکەمەوە. ئەم پڕۆژەیە کە ئامادەمان کردووە ئەمە هەر هاوڕێکی خۆم ئامادەی کرد ئەمە بیرۆکەکەی چێ بیرۆکەکەی ئەوەیە بۆ نمونە لە ماڵە ئۆتۆماتیکی ئۆتۆمبیلێکە هەیە یانم device اتوانی بچووکتر کەیتەوە بۆچی کاتێک کە پیس و خۆڵیەک لەسەر ئەرزەکە هەبێت لە ڕێی ماتۆڕێکەوە هەڵی کێشێت بەڵام ئێمە وەکو دیزاینم دیزاینەمان ئامادە کردووە ڕاستە لەوانەیە دیزاینەکە گەورەتر بێ بەڵام ئێمە لە داهاتوو ئەگەر پەرەی پێ بدرێ توانین شتێکی باشتر دروست کەین ئەم پرۆجێکتە نەک هەر توانین لە ماڵا بەکاری بێنین چونکە ئەم پرۆجێکتە ئێمە بە چەند حاسەیەک و لێکمانیاوە تۆ کاتوانین لە شەقامەکانە بەکاری بێنیت ئەو کاتە وەکو بۆ نمونە کارگوزارێکی شێبۆکە بەڵام ئەوەیە تۆزێ پێویستی بە تەتەوەرکردنە لێرە شامە حاسەی دواوەیە کە ئەم حاسەی بە تەواوەتی ئیشەکە و ئەگەڕێ بۆ ئەو شتەی کە بەربەستی لە بەردەم خۆمانە هەیە بۆی پاکی بکاتەوە. لێرە ئێمە دوو پرۆجێکتی ترمان هەیە کە ئەویش هەر دۆستی ژینگەن بۆ نمونە پرۆجێکتی دەستە چەپم ئەوە smart house ە smart house چیت بۆکە خانووی زیرەک لێرە ئێمە من باس تایبەتمەندێکیانە بۆکەم بۆ نمونە سنسەرێکمان بۆ داناوە حاسەیەک کە ئەو حاسەیە چیمان بۆ بکات حاسەکە بەرپرسە لەوەی کە بۆنی غاز لە ماڵاکە بە ڕێژەیەکی بەرز هەبێت ئاگادارەیە کاتەوە زەنگێ لێیات لە هەمان کاتا ڕەتمان کردووە بە سیمکارتەوە بۆ ئەمە سوودەکەی چییە کە تۆ لە دەرەوەی ماڵیت لەوانەیە مناڵە جێ هێشتبێ لەوانەیە ئەگەر مناڵیشە جێ نەهێشتبێ بۆنێکی غاز دزە بکات لە ماڵەکەی خۆتا ئەتوانێت لە ڕێی کورتەنامەیەکەوە بۆ سیمەکەت ئاگادار بکاتەوە پرۆجێکتێکی ترمان هەیە کە ئەمەیان فکرەیەکی زۆر زۆر ناوازەی تایە فکرەکەی لە چیایە ئێمە زۆر کات کێشەی ڕوویا لە بانزیخانەکانمان کە بانزیخانەیە گڕەگرێت یان حاڵەتێکی نەخوازراو ڕۆیات ئەم پرۆجێکتە هەڵەسێ بە دوو کردار یەکەم کردار کە دامان ناوە لەسەرەوە ئێمە بە servo یە دامان ناوە ئەم پرۆژەی گەورەتر بێتوانین شتی تری بۆ دابنین. لێرە ئاوڕشێنی ئاگرەکە ئەکات باشە بۆ خوارەوە بەڵام لە هەمووی گرنگتر لێرە بانزینەکەمان هەیە بانزینەکە خۆکارانە کە هەستی پێیەکە ئاگرێک کراوەتەوە ئەچێتە خوارەوە و ئەمەش واکا کە بە تەواوەتی پارێزگاری لە بانزیخانەکە بکە و کێشەیەکی وا دروست نەبێت لەگەڵ ئاگر دروستکردنە. ئەمەش ئەو پرۆجێکتە بوو کە باسمان کرد وەک پێم وتن ئەم سەیارەیە بە تەواوەتی پرۆگرام کراوە بۆ ئەوەی ڕووداوی هاتوچۆ دروست نەکات و دۆستی ژینگە بێت لێرە کە نزیک دەبێتەوە لە هەر بەربەستێک خۆی زیرەک و ئاگادار دەبێت خۆی نایە لە هیچ شتێک ئەوە تێبینیم کرد لێرە بۆ نمونە دەستی چەپ دەستی ڕاست کام شوێنە چۆڵ بێت ئەچێ بۆ شوێنە ئەمە تەواوەتی ئەمە پرۆجێکتێکی زیرەک.